ئەبێ ئێمە بە هەمومان یەک کار بکەین، ئەویش ئەوەیە باشترین کاردانەوە، باشترین تۆڵەسەندنەوە لەم دەسەڵاتە ئەم جارە ئەوەیە کابێ هەمومان هەموو خەڵکی خۆمان قەنەعەت پێ بکەین کە بچن بۆ دەنگدان و بچن بەشدار بن لەم پرۆسەیە لە بەرەوەی میلەتێک. هەموو جارە منەوە قسەی مەکرد، میلەتی ئێمە هەموو زوڵمەی بەرامبەر بکرێت. چوار ساڵ ئەو ژیانە ناخۆشی ئەو گوزارانە خراپیان بۆ ئێمە هێناوەتەوە، ئەم هەموو کارە نایاسایە لە ماوەی 27 ساڵی ڕابردووە ئەنجام دراوە. خۆپشاندانە بەشێکی زۆری ئەمە خەڵک باوەری پێ نییە. زۆری تر پرۆسەکان کە چەند جارێ باسم کردوێن باوەڕمان پێ نییە، تەنها دەنگدان ماوەتەوە دەدەن دەدەخێ ئەچی دەنگە دە یانی و سەعادە نیو کاتژمێرە، یعنی ئەوەش نەکەین. من پێم وایە ئەگەر بیشزانیت تەزویرشت لێ ئەکرێت بەس بۆی بۆم دەسەڵاتی ئیسپات بکەین کە چەنە خەڵک ڕقی لەم دەسەڵاتی و ئەمانی ناوێت خەڵک حەقە هەرچێت بۆ دەنگدان، دەنگدا بە دژی بەخێرە ئەم دەسەڵاتە، هەر بۆی بزان کە چەنە خەڵک دژیانە. بەڵام کە ئێمە بەشداری نەکەین، ڕاستە بەشێکی زۆری تەزویرە، کەس ناوێت لاری لەوە هەبێت، بەڵام لە پاڵ تەزویرەکەیشدا بەشێکی تری خەتای خۆمان بووە کە نەمانتوانیەوە سەرکەوتوو بین و قەنەعەت بە خەڵکی خۆمان بکەین بچین بۆ دەنگدان. ئەبێ ئەم جارە قەنەعەت بە هاوڵاتیانی خۆمان بکەین کە نەچون بۆ دەنگدان، خزمەتی یەکێتی پارتیە کات هەچۆنێ بێ بچی بۆ دەنگدان، زۆر زۆر باشتەوە بلێ لە ماڵەوە دابنشین و چاوەڕێی ئەو بین یەکێتی پارتی بە ئارزوی خۆیان یاری بە مخەدەراتی ئەم میلەتەوە بکەن.